ئەو کەسەی کە ئامادە بی گیانی خۆی فیدا بکات، ماڵ و مناڵی خۆی بەجێ بێڵی لە پێناو کێشەیەکی تر ئەویش کە ڕزگارکردنی میللەتەکەی بی، گەورەیی لەمە زیاتر چ دەوێ؟ گەلی کوردستان خەباتێکی دوور و درێژی کردووە لە پێناوی سەربەرزی و سەرفیرازی. ئێمە دوای ئەم هەموو قوربانی دانە، دوای کارەساتی ئەنفال، کیمیاباران، بێسەروشوێنکردنی 12 هەزار فەیلی، بێسەروشوێنکردنی 8000 بارزانی، وێرانکردنی 4500 گوند، نە خوا قبوڵ دەکات، نە غیرەت قبوڵ دەکات. جارێکی تر ئێمە قبوڵ بکەین یەکێکی تر لە جیاتی ئێمە بڕیار بدات. ئێمە خاوەن ڕابردوویەکی زۆر زۆر گەورەین، ڕابردوویەکی شانازی پێوە دەکەین. ئێمە خاوەن ڕابردوویەکین، نە لێی پەشیمانین، نە شەرمی لێ دەکەینەوە، نە شتێکیشمان کردووە ڕۆژێک لە ڕۆژان قەناعەتمان پێ نەبێت. شۆڕشی ئێمە، قوربانیدانی گەلەکەمان بۆ ئەوە بووە تاکی کورد ئازاد بی، ئازاد بی لە هەڵبژاردنی بیر و باوەری سیاسی خۆی، ئازاد بی لە دین و مەزهەبی خۆی. الحمدللە ترسی ئەنفال نەما، ترسی کیمیاباران نەماوە. با تۆزێک بیر بکەینەوە ئێمە لە کوێ بووین گەشتینە کوێ، بەڵام چۆن گەیشتین، بە خوێن و ڕەنجی کە گەیشتین.